قصلا سر یشک لان و سر جورو دیارکانی بواری فلسفه رخ نکرد نو هزرو فکر اکنون که ایش نوسری دیار روارسی ویلیا که الان ترین هنگای خودا کار کردن ل سر ورجرانی کتابی بیماری مرجی فیلسوفیک ام کتاب ورجرانی بکردو قصو باس ل سر جیانی ام فیلسوفا که فیلسوفیکی جهانی او هنایتیو برای وردش لگل محوی شاعری جوری کردو و حالا هنچندن لاروی فلسفی و برای ورکردنی هندیک دقو تکس لانیوان امدو فیلسوف جهانی امدو شاعر جهانی جوریا لری روارسی ویلی و کار صواصی لسر کردو چه جای بابت کار تنها ورجرانیم بالکو باگراند دو خیلی نویی فلسفی شبه هندیک لشعر کانی محویش برای ورد بو شاعر جوری جهانی که ورجرانی با کردو. اویش هنی باس ریوارسی ولی خوی سال زن و صورت او پنج ل سلیمانی پی مگه اون رجوان کانی تا وقت دو دو هتل سال زن و صورت او جستیت دانی مارکو لیبته بنا پنابرو دو هتلی جبهت حاولاتی او شونه ماستری ل فلسفه هنوا و لواری رخنه و هزرو فلسفهش خوانی بیست و هشت برهمی چاپ کرده و قبلا وی کردند تو هروها ل چند باری شتیش دیار نوسینی زور نشومت ناو دیتالی بابت کانو بلام بابت کشش چون که ورجران لبواری ورجران شزیاتر ل شش کتیبی گرینجی ورجرا و تسر زمانی کردی بابت کانی بابت فلسفی و رخنی نو بابت کی جوازو تردد آلوزا و خونوی پیوستی با باگراندی که روشن بیری گوره های بوی بتوان رد تا ل چمکو و تای نوسینه کان تیب گین رد بخوش حالی و امکتیبشی ورجرا و تسر زمانی کردی ڕێوارسی وەلی نووسەری دیاری کورد نوترین کتێبی خۆی بە ناوی بیماری و مەرجی فیلسوفێک بڵاوکاتەوە نووسەر لەباری کتێبەکەوە دەڵێت کە ئەو ماوەیە هەر بێکار بووم گوتم با کارێک بکەم ئەم کتێبەم لەبارەی دوایین هەشت حەوتوی ژیانی فیلسوفی مەزنی دانیماشی سۆرن کیکەرگۆیە کە لە ساڵی 1813یاوە بۆ ساڵی 1855 کە زۆر سەرنجڕاکێش بووە فیلسوفێک بە پێی خۆی دەچێت بۆ نەخۆشخانە و بە مردووی لێی دێتە دەرێ دەژڵێت نووسەری کتێبەکە هینستاو بخاند پێشەکێکی کورتی بۆ نووسی و دوای پێداچوونەوەی برادەرانم لە دانیمارک و ڕەزامەدی نووسەرەکەی ناردوومە کوردستان بۆ لای هاوڕێی خۆم شاخەوان سەدیق ئاماژی بەوەش کردووە بۆ خۆشم پێشەکێکی درێژم بۆ نووسی و لێکۆڵی نەوکی بەراوردکاریشم لە نێوان محوی و کیکەگۆ تێدا بڵاو کردوێتەوە کە ساڵەهایە پێوەی ماندوو بووم ڕێوارسی وەلی دەژڵێت بەشێکی دیکەی کتێبەکە بۆ ئەو بیر و ڕادەگمەنانەی محوی شاعری گەورەمان تەرخانکراوە کە لە دەرگای عیرفانیەتی بوون خوازانە دەدات و لەگەڵ کیکەگۆ دەکەوێتە گفتوگۆیەکی ناوازەوە دوو کەسایەتی کە دەکرێت بیانکەینە پردێک بۆ نزیک خستنەوەی دوو کلتور و نەریتی بیرکردنەوە.